ئێمەی خانمان هەمیشە حەز بەوەکەین خاوەنی قژێکی پڕی جوانی تەندروست بین، بەڵام ڕەنگە تا ئێستا ڕێگاکەمان نەدۆزیبێتەوە کە چۆن و بە چ ڕێگایەک ببین بە خاوەنی ئەم قژە جوانەی کە من باسم لێوە کرد. ڕەنگە زۆر هۆکار هەبێت ئێمە خۆمان بە دەستی خۆمان وا بکەین کە قژمان تاڵەکانی باریک بێ، لاواز بێت، بسووتێت، ڕەنگە شێوازی خزمتکردنەکەمان بۆ قژمان شێوازێکی تەندروست و گونجاو نەبێت. با بزانین ئێمە چۆن و بە چ شێوازێک بتوانین خزمەتێکی باشی سەر و قژمان بکەین بۆ ئەوەی کە ئەو قژە جوانەی کە باسم لێوە کرد ئێمە ببین بە خاوەنی ئەو قژە. ڕەنگە لە ئێستایا سەحەر جۆرەها ماسکی جۆراوجۆر باس بکرێت بڵێن ئەمە بۆ سووتاوی قژ و بۆ نەهێشتنی مخۆرکە و بۆ پڕبوون و بۆ ڕووتانەوەی تر بۆ هەموو گرفتەکان باش بێت. با بزانین ئاخۆ ئەم ماسکانە بە تەواوەتی سوودیان هەیە بۆ ئەم قژەی کە من باسم لێوە کرد یاخود نا؟ بۆ ئەوەی کە بە چڕ و پڕی زانیاری لەسەر ئەم بابەتە وەرگرین، ئێوەی خانمان دڵنیام ئێستا زۆر بە باشی گوێمان لێگرن، چونکە میوانداری زۆر بەڕێز کاک ئاشنا قادرمان کردووە کە بەڕێزیان شارەزان لە بواری قژا بە گشتی. کاک ئاشنا سڵاو لێبێ و زۆر بەخێر بێی. زۆر زۆر سپاس. سڵاو لە ئێوەش، سڵاو لە کەناڵە جوانەکەی کوردسات. خۆشحاڵم کە بۆ جاری دووەم و سێیەم هاتمەوە بۆ ئەم کەناڵە کە ئێمەش کەناڵی خۆمانە. خۆشحاڵترین زۆر زۆر سپاستان ئەکەم بەخێر هەر بێی. بژین کاک چاوەکان. ئاشنا باسم لە شتێک کرد هەموو خانمێک بە تایبەت حەز بەوە ئەکات قژێکی جوانی پڕی بێ سوتاوی هەبێ ئێمە بین بە خاوەنی ئەو قژە؟ سەیرکە مەوزوعی قژ لانە خان لە کوردستانا لای خۆمان بەڕاستی زۆر بە ئەقارێکی خراپا ڕۆیشتووە بۆ؟ هۆکارەکەش ئەوەیە کە نازانین بە باشی خزمەتی بکەین بۆ نمونە من لێرەوە شتێک ئەڵێم لە کەناڵێکی کە کەسێک شتێکی کە ئەڵێ کە ئەمە باش شتێکە کە زەرەر لە خزمەتکردنی قژەکە قژ مەبەستە لەمە چیە کاک ئاشنا ئێمە ئێستا چۆن من پێت بتوانین ئەڵێم بە باشی خزمەتی قژمان لای بکەین؟ ئێمە یەکێک لە کێشە زۆر زۆر سەرەکیەکانی لە سەیا نەوەی ئافرەتی کورد ئەوەیە کە لە دوای حەمام قژی وشک ناکاتەوە. یانی بیکاتەوە باشترە. پێی وایە کە ئەگەر قژی وشک نەکاتەوە یانی بۆ نمونە موجەفە یان هەوای گەرم بۆ قژەکەی بەکار نەیەنێ قژی زۆر باشە بێ هیچ کێشەیەکی توش نابێت لە حاڵەتێکا کە زەرەرێکی زۆر زۆر لە قژەکەیە لەبەر چی لەبەری کەوا قژ لە حاڵەتی تەڕیە لە حاڵەتێکی زۆر زۆری کشانی زۆر بەرزایە یعنی کە ئاوای لێگە قژێکی تەبیعیش بێ کە تەڕە بێ ئا ئاوای لێ بکە بزانم هەست بە لاسیکی ئەکەی چونکە لە تەڕیا زۆر زۆر وەزعی خراپە بێ باشە یان گەر قژەکە کاتێک کە بەڵێ تەندروستیش بەڵێ بێ. بە تەئکید یانی قژێکی تەبیعی بەبێ هیچ کێشەیەک کە تەڕە بێت لە حاڵەتێکی کشانی زۆر بەرزایە ئەگەر تۆ ئەم قژە بەو شێوەیە خاولیکی پێوە بپێچیتەوە کە کاڵم خاولی خۆتان باش تێگەن لە من لەبریکا بەزمی هەمووتانە خاولێکی پێوە پێچنەوە وازی لێن هەتا ئەکو نیو سەعات چل دەقەیەک ئەم قژە بە تەواوی ئەو خاولیە ئاوەکە ئەگوشێت ئینجا دوای ئەوە دووجار ئاوای لێ ئەکا و تەواو ئەڵێ تەواو قژەکەم عەیبی نەما کە ئەمە زۆر زۆر غەڵەتە تەندروستترین ڕێگە بۆ خزمەتکردنی قژ من ئێستا بۆتان باس ئەکەم کە پێویستە لە حەماما چۆن بشۆردرێ و پێویستە چۆن وشک بکرێتەوە بۆی کە قژێکی تەندروستی باشی هەبێ. فەرموو پێمان بڵێ. کاتێک کە تۆ لە حەمامای سەرەتا کە قژت تەڕ ئەکەی پێش ئەوەی کە شامپۆی لێ بەیت وەرە مکەیەف لە بەشی خواری قژەکەت بە ئەم مکەیەفە ئیشی چیە؟ پارێزگاری لە وشکبوونی قژەکە ئەکات چونکە شامپۆ سەری کوام کامێرەیە بکەم بۆی کە ئەوەی وازحە بەرامبەرە. شامپۆ بۆ پێستی سەرە نەک بۆ شۆردنی قژ تکایە ئاگاتان لەوە بێ کاتێک کە ئێمە ئەڵێن ئەم شامپۆیە باشە شامپۆ هەموو شامپۆکان بۆ شۆردنی پێستی سەر کراوە کاتێک کە تۆ ئەم شامپۆیانی لە خواری قژەکەتی و توش بە ئاوە جوانیش وای لێکەی بۆی کە ئەم قژە و پاک بێتەوە قژ پێویستی بە شۆردن نییە ئەوەی کە پێویستی بە شۆردنە پێستی سەرە. ئەو حاڵەتەی کە هەرچی پڕۆتین و هەرچی خواردنە لە پێستی سەرەوە گا بە قژمان. قژ تەوتۆزێکی بەرکەوێ بە ئاوێک پاک ئەبێتەوە. باشە کە تۆ لە حەمامای سەرەتا پێویستە مکەیەفێک لە بەشی خواری قژەکەت بەیت پێنج دەقە دە دەقەیەک پێوەی بێ ئاوێکی پیاکەی هەوڵ بەی لە سەیا دەی مکەیەفەکە بە قژەکەتەوە بمێنێتەوە. دوای ئەوە شامپۆ ئەهێنیت ئەو شامپۆی کە بەکارێنیت بەپێی بوونیەتی پێستی سەرت چەورە وشکە نۆرماڵە هەر پێستێکی سەر هەیە تەبعەن شامپۆ بۆ دروست کراوە بۆ هەر بابەتێک لەوانە تۆ ئەم شامپۆیە ینی پێستی سەرت پێنج دەقە بۆ دە دەقە مەساجی پێکیت کە ئەڵێم مەساجی پێستی سەر واتە هەست بە جوڵەی پێستی سەرە بکەی کاتێک کە تۆ سەر ئەشۆیت کاتە بە نوکی پەنجەکان بە نوکی پەنجەکان بەڵام بۆ ئافرەت لەبەری کوا زۆربەیان نوکیان هەیە زۆر زۆر خەتەرە دایمە هەوڵبەم بەم سەری پەنجانە بە سەری پەنجەکان دە دەقە بۆ چارەکێک بە تەواوی بە شامپۆکە و مەساجی پێستی سەریان ئەکەن دوای ئەوە ئاوی پیاکەن پێویست بە شۆردنی ئێرە ناکات شامپۆ پێویست ناکات لێرە بدرێ ئەو ئاوەی کەیکەی بە قژەکەتا ئەو شامپۆیە کە بەرێکەوێ خوارەوە تۆ پارێزگەرێک بۆ داناوە لەبەریکا لە سەیادەی ماسکەکەت بە قژەکەتەوە ماوەتەوە ئەو شامپۆیە بێتە خوارە خواری قژەکەت وشک ناکە باشە جارێک دووجار ئەتوانی قژ پێستی سەرە بەم شێوەیە بشۆیت کە لە دواییە تەواو بوویت ئەتوانی یا حەمام زەیت یان ماسکێکی هەر ئەو ماسکی کە بەکاری هێناوە دیسانەوە لە بەشی خوارەکەتی بیت پێنج دەقە دە دەقەیەک پێوەی بێت زۆر زۆر ئیسفادەی لێکەی دڵنیاتەکەمەوە بەم ڕێگەیە سەرە بشۆی هیچ کاتێک قژ وشک نابێ okay ئەمە مەرحەلەی یەکەممان قژمان شۆرد و هاتینە دەرەوە okay دوای ئەوە چی بکەین پێنج دەقە بۆ دە دەقە خاولی بە قژتەوە بێت لەوە زیاتر بە هیچ شێوەیەک نابێت. باسی ئاوەکەشمان بۆ بکە ئەو ئاوەی کە قژی پێشی زۆر گەرم ئێستا بێت پێت ئەڵێم سارد. بە هیچ شێوەیەک ئاو بۆ شۆردنی قژ نابێت گەرم بێت چونکە عەزێتی زۆر زۆر پێستی سەرت ئەبێ مولولەکانی پێستی سەرت زیاتر ئەکرێتەوە ئەم زیاتر کرانەوەیە توشی هەڵوەرینتەکە توشی زیاتر وشک بوونی قژتەکە خۆراک بە باشی ناگا بە قژەکەت زۆر زۆر بێ ئاگاتان لە ئەوە بێت ئاوی گەرم بە هیچ شێوەیەک بۆ قژ نابێ بشۆردرێ بە هیچ شێوەیەک باشە پێنج دەقە بۆ دە دەقە لە دوای حەمام خاولی بە قژتەوەیە خاولیەکە لێیەکەیتەوە شانەیەکی قژەکەت ئەکەی لە حاڵەتێکا کە ئاوی قژەکەت بە تەواوی گوشیوە چونکە پێنج دەقە بۆ دە دەقە نۆرماڵە بۆی کە ئاوی قژەکەت بە خاولیەکەت بەم شێوەیە نەک بەم شێوەی کە عەشایەری خۆمان کە ئاوای لێ بکەین ئەوەش غەڵەتە ئەوەش غەڵەتە بەم شێوەیە بە شێوەیەک کە تۆ بتوانی ئاوی قژەکەت بگوشی بەم شێوەش نۆرماڵە باشە ئاوی قژت گوشی قژت هەست بە تەڕیەکەی بەڵام ئەوەی ئاوی پێوە نییە شانەیەکی ئەکەیت دەمی موجەفەکەت لێ ئەکەیتەوە دەمی موجەفەکەت لێ ئەکەیتەوە بۆی کە دەست ئەکەی بە هەوا لێیان لە قژەکەت ڕاستەوخۆ هەوا لە یەک شوێن نەیات لە هەمووی بات. وە ئەم جوڵەیەش با دایمە لە دەستتا هەبێت لە کاتی وشک کردنەوەیا چونکە ئەمە هۆکارێکە بۆی کە هەواکە پەخش بێ بە قژەکەتا حەرارەتێکی زۆر زۆر نەگات بە دەسەکەتان بە بۆ پێستی سەرتان هەر بۆ نمونە ئەو خانمانەی کە ئەیانەوێت تێستی بکەن با مجەفەکە ئاوا لەسەر دەستیان ڕاگرن بۆی کە بزانن چەند چەند تاسیری ئەو هەوا گەرمە بزانم یەک دەقە توان ئاوا ڕایگرن بەڵام با دەمەکەی لێ بکەن و ئاوای لێ بکەن بزانم دە دەقە ناتوان ڕایگرن هیچ کێشەیەکیان نیە چونکە عەزێتی پێستی سەر نایەت بەم شێوەیە تۆ لە سای 70 بۆ 80 پێویستە قژەکەت شێدار یعنی وشک کەیتەوە هەتا بە شێیەکی تەڕی تیا مێنێ. ئەی هەنێک کەس ماسکی قژ، زەیتی دوای حەمام ئەمانە بەکارئەهێنێ. ئێستا ئەمەوێت دەقیقەن ئیش لەسەرەوە بکەم باسی کەم کە پێویستە چی بەکار بێنیت لە دوایەوە کە ئەڵێم لە سای 70 بۆ 80 یعنی تۆ هێشتا قژەکە بە تەواوی وشک نەکردۆتەوە کە گەیشتەوە شێیەکی ئاستە هەیە. شێیەکی تەڕی تیایە باشترین دەرمان باشترین زەیت کە بەکاری بێنی لە دوای وشککردنەوەی لە سایە 70 بۆ هەشتای قژەکەت زەیتی ئەرگانە زۆرترین کاریگەری لەسەر پێست و قژ هەیە زۆرترین کاریگەری من کە خۆم ئیشەکەم ئیشی علاجکردن و خاوکردنەوەی قژە تقریبا تەجروبەی شەش حەوت ساڵ ئیشکردنم هەیە هەتاکو ئێستا یەک ئافرەت هاتۆتە لام کە ڕاستەوخۆ بێم و تۆ ئەرگان بەکارێنیت چونکە هەر لە سەیرکردنی قژەکەی هەستم پێکرد کە ئەم قژە چەند تەندروست و چەند بێ بۆچی کێشەیە. جیاوازیەکی هەیە ئەرگان لەگەڵ زەیتەکانی تر ئەرگان ئەکات؟ مادەیەکی زۆر تایبەتە کە شێداریەکی زۆر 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 بەرزی تیایە زۆر هاوکاری قژ و پێستەکە یانی تۆ زۆر مەبەست زۆر بی لە هاوکاری پێستی قژەکەش؟ نا ئێستا پێت ئەڵێم مەبەستم چییە کاتێک کە تۆ لە سای 70 بۆ 80 قژەکەت وشک کردوێتەوە سێ چوار قەترە زەیت ئەرگان ئەخەیتە ناو دەست جوان جوان بەم شێوە مەساجێکی بە نوکی پەنجەکانت شانەیەک بە قژەکەتەکی ئەم بەر و ئەو بەر بە هەموو لایەکانتا شانەیەک بە قژەکەتەکی ئەو تۆزەی کە ماوەتەوە بێ لە بەشی سەرەوەت بەم شێوەیە تەبعەن هەر پێوە مێنێتەوە ئەم سوچانە هەر پێوە مێنێتەوە ئەنجا وەرە بۆ خۆت دەستی پێ بسڕە ئاوا لە جوان جوانەوە دەسا بڵاوی کەرەوە من ئێستاش کە مشتەریەتە لام زۆر کات پێی ئەڵێم ئەڵێم تخوا وەرە زانم دەستی کوامان نەرمترە زانی بۆ چونکە هەموو ڕۆژێ ئەرگان بەکارێنم بۆ ئیش لە کاتی ئیشەکەمە شێدارێکی زۆر زۆر بەرزی تیایە یەعنی بە هیچ شێوەیەک ناڵێ قژە وشک بێ بە هیچ شێوەیەک لە دوای ئەوەی کە ئەوەت کرد هەوایەکی مجەفەی لێیت و وشکیەکەیتەوە. باشە بەر پێستی سەرمان نەکەوێت یەعنی یان بکەوێ باشە؟ ئەتوانی بەر پێستی سەرت بکەوێت بەڵام بە ڕەئی من ئەگەر بۆ ئەو خانمانەی کە ڕووتانەوەیان هەیە باشە ئەتوانن ئارگان لەگەر ڕۆزماریا بەکاربێنن ڕۆزماری بە تەنها خۆی زۆر دواراشە ڕۆزماری ماوەیە کە لە پەیجەکانە زۆر زۆر بڵاو بۆ کە سوودێکی زۆر باشی هەیە بۆ هەڵوەرین کە هەڵوەرین ڕاگرێ قژ ئەهێنێتەوە بەڵام یەک کێشەی هەیە کە قژ زۆر زۆر وشکەکە ئەڵێن ڕەنگی قژی ژەگۆڕێ وایە ڕەنگی قژی ساڵی سپیشی تێکە باشە شتە ڕاستە کاک ئاشنا کاڵم قژ زوو سپیەکە بەس ئەوەی کە من خۆم تەجروبەم هەبووە لەسەری وشک بوونەکەی یعنی قژ زۆر زۆر وشکەکە پرسیارێک دروست بێ سەلەوات لای زۆربەی خانمان دروست بێ ئێ باشە ئێمە خۆ بۆ قژەکەمان بەکارێن هەقی چیە بۆ پێستی سەرمان بەکارێن هەقی چیە بەسەر قژەکەمانەوە ئەم پرسیارە زۆر دروستە بێ ئێمە زەیتەکە لە پێستی سەرمانەین بۆ قژمان وشکە بێ ئێ باشە هەر خۆراک لە پێستی سەرەوە گاتەوە بە قژەکە هۆکاری ئەوەیە کە قژەکە وشکە بێت دایمە ئەگەر بتوێ بۆ پێستی سەرت ڕۆزماری بەکاربێنی ئەمە ڕەئی خۆمە و تەجروبەشم کردووە کە زۆر زۆر باش بوو ئەتوانی لەگەڵ ئەرگانا تێکەڵی بکەی ئەتوانی لەگەڵ گوێزندا تێکەڵی بکەی ئەم دوانە هاوکارێکی باشە بێ بۆی کە قژەکەت لە وشکیەکە بپارێزێ و. پێستی سەرێ زۆر زۆر باش بێ و ڕۆزمارەکەیش ئیسفادەی لێ بکەیت و ئەم زەیتە ئەرگانەکە و یان زەیتە گوێزندەکەی ئیسفادە لێ بکەیت. باش کاک ئاشنا ئەو ڕۆزماریەی کە وتت چۆن ئاوەکەی بەدەست بهێنین بە کورتی ئەگەر پێمان بڵێی. سەیرکە مەوزوعی ئاوی ڕۆزماری ئێستا زەیتە. هەروا زەیتەکەی. زەیتەکەیە زەیتەکەش لە زۆربەی شوێنەکانا هەیە کە ئێستا هەمووی شەریکەکان لە عالەما دروستی ئەکەن. بۆیە من وتم ئاوەکەی خەیاڵم بەرەو هەندێک لە خاتوونەکان لە ماڵەوە خۆیان ئەم ماسکە دروست ئەکەن. پێم باش نییە بەڕای من هەر ماسکێک کە لە ماڵەوە دروستی بکەی لەوە ئەچێ ئەگەر لە 20 کەسە لەوە ئەچێ سێ کەس چوار کەس ئیسفادەی لێ بکات چونکە هەموو ماسکێک شەرت نییە بۆ هەموو کەسێک بکەوێ هەموو شامپۆیەکیش شەرت نییە بۆ هەموو پێست سەری بکەوێ ئەوەی حاڵەتەکە. باشە کاک ئاشنا باسی شامپۆت کرد منیش هەر ویستم لەسەر شامپۆ پرسیار بکەم من چۆن بتوانم شامپۆیەکی گونجاو بۆ قژم هەڵبژێرم ئەگەرچی خزمەتی زۆری قژم کەم بەڵام ڕەنگە شامپۆکەش کاریگەری زۆری هەبێت ئەگەر من هەفتەی چەند جارێکیش زەیت و ئەم بابەتانە بەکاربێنم بەڵام ئەگەر شامپۆیەک بێت بۆ بێخی سەرم گونجاو نەبێت ڕەنگە هەر زەرەری هەبێت. بەدڵنیای وایە. بۆ هەڵبژاردنی شامپۆ تۆ ئەبێت تەرکیز بخەیتە سەر پێستی سەرە. ئایا پێستی سەرە چەورە یان پێستی سەرە وشکە یان پێستی سەرە نۆرماڵە؟ بە چیا بزانین کە پێستی سەرمان چەورە؟ ئەو خانمانەی کە هەموو ڕۆژە سەریان ئەشۆن ئەوە یانی پێستی سەری چەورە لەبری کەوا تەحەمولی ئەوە ناکات پێستی سەری چەورە. ئەوانەی کە لە دوو سێ ڕۆژا جارێک ئەیشۆن ئەمە نۆرماڵە. ئەوانەی کە هەفتەی جارێکیش نەیشۆن قژیان تێک ناچێتەوە کاتێ پێستی سەری چەورە کاتێک کە تۆ شامپۆ کڕی بەڕاستی بێ لە شوێنێک بیکڕی کە شارەزا ئیشەکە بێ بەڕای من هیچ کاتێک شامپۆ لە مارکێتەکە نابێ بکڕیت چونکە کە تۆ ساحب مارکێتەکە یعنی ئیش هەر ئەوەیە بۆ هێلکە پەتاتە کوولەکە ئەمانە هەموو دانراوە ئەکی بە کیلۆ بۆتە کێشەوە داتێ بەڵام کە بەسەریەوە ئەنووسرێ ئەوە بەس نییە ئەوە بەسە ئایا بەڵام من و تۆ هەمووی لێی تێگەین کە تۆ تیشان بۆ بکڕی تەرکیز ئەخەیتە سەرەوە کە بزانم بۆچی نوسراوە؟ باش ئێستا بۆ نمونە من ئەگەر بچم ئەبێت چ خاڵێک بەسەر چ تایبەتمەندیەک بەسەر ئەو شامپۆوە بێ بۆی کە بزانم بۆ قژی من ئەبێ یان نا؟ قژی جەنابت قەسر کراوە کاتێک کە قەسر ئەکرێ یانی هیلاک. بۆ نمونە highlight ombre هەر بابەتێک لەوانە بە هیچ شێوەیەک نابێ شامپۆیەک بەکار بێنی کە سۆلفاتی تیا بێ ئەبێ شامپۆیەک بەکار بێنی بێ سۆلفات بێ لەبەرئەوەی کە حاڵەتی قژی تۆ لە حاڵەتێکایە کە تۆ ڕێک یەکسەر لانە خان دەستی لە قژی خۆی گومانی قسە قژی خۆی قژی جەنابت چونکە قەسڕ کراوە واتە ئەگەر ڕێک نیوەی ئەو قژە باریک بۆتەوە تاڵەکە زۆر باریک بۆتەوە لەوەی کە قژەکەی کە خۆ دەکەێت بڕینە سەحەرگیان شامپۆی بێ سۆلفات ئەوەی هۆکارێکە بۆ ئەو شامپۆی بۆ سۆلفاتە کوامانن ئەوەیە کە ئەو مشتریانی کە لە دوای خاوکردنەوەی قژیانە بێ بەکاری بێن ئیجبارن بەکاری بێنن لەبەریکە ئەو مادەی خاوکەرەوەیە پێویستە ئەو شامپۆیە بەکاربێنرێ کاتێک کە تۆ شامپۆی بێ سۆلفات بەکارئەنین شامپۆیەکت بەکارهێناوە زەعیفە باشە ئەزیەتی پێستی سەر و قژەکەت نایەت بەڵام شامپۆی بێ سۆلفات یەک کێشەی هەیە کە پێستی سەر جوان پاک ناکاتەوە ئەی چی بکەین بۆ ئەوەی؟ لەم حاڵەتەیە تۆ پێویستە ئەگەر شامپۆی بێ سۆلفاتت بەکارهێنا کە پێستی سەرت جوان پاک نەبووی هەست بە چەوری ئەکەیت هەست بە چەوریەکی پێستی سەرت ئەکەی لەبەری کوا پاک نەبۆتەوە هەفتەی جارێک شامپۆیەکی دژە چەوری یعنی ئەوەی کە بۆش ڕێک بۆ پێستی سەر چەور کراوە کە پێستی سەرە چەورە ئەیەنیت لە جامێکا لە حەمامەکەیا کەفەکەی ئەگریتەوە کەفەکەی هەڵەگریت ئەی لە پێستی سەرە پێنج دەقە بۆ دە دەقە جوان جوان مەساجی پێستی سەرتی پێ ئەکەی. خۆی نا ئەیکەمە ئاو کەفەکەی ئینجا. کەفەکەی هەڵەگریتەوە ئا بۆی چی ئەمە بۆ ئەوەی پارێزگاری لە قژەکەت بکەی کە قژێکت هیلاک کردووە خۆت تۆ خۆت هیلاکی کردووە پێویستە بزانی کە چۆن خزمەتی کەی بۆی کە زیاتر هیلاک نەبێ چونکە ئینجا یەک حاڵەت هەیە لەسەر قژی جەنابت کە بەڕاستی بێ تەرکیز خەینە سەری خانمان زۆربەی بزانن لە دوای کاڵکردنەوەی قژیان ئەچن شامپۆی silver بەکارێن بێنە پێش چاوی خۆت لانا خان کاتێک کە تۆ قژ ڕەنگەکەی بەلایەنی کەمەوە 50 دەقە پێویستە ئەم بۆیە بە قژتەوە بێت تا قژت ڕەنگ بگرێ بە شامپۆی silver ی لی بە پێنج دەقە ئەگرێ بێنە پێشچاوی خۆت بە 50 دەقە بۆ پێنج دەقە چەند بەقوەترە لەو مادەی کە تۆ بەکارێنی چەند کاریگەری خراپی هەیە لەسەر بونیەتی قژەکە بۆیە شامپۆی silver بەڕاستی کارەساتە بۆ قژ. کاتە لە جیاتی ئەو بۆ ئەو قژانە چی باشە یان چی بکەن بۆی کە ڕەنگی قژەکەشیان تێک نەچێ؟ ڕەنگی قژ هەر تێکەچێ ئەو مەجالی تیا نیە قژێک کە قەسر کرد بۆ هەفتەیەک جوانە دوای ئەوە یەکسەر ڕەنگەکەی تێکەچێ ئەمە شتێکە ڕاستگۆیانە پێتان ئەڵێم تێگەی کە خۆم بۆ نمە ساحێبی ساڵۆنم بەڵام ڕاستگۆیانە پێتان ئەڵێم ڕەنگی قژ زۆر زوو کە قەسرت کرد تێکەچێ ئەو پەڕی هەفتەیەک بۆ دوو هەفتە بگرە زۆر زۆر جومانگێک دوای بێتە سەر ئەو زەردەی کە کردوتە تێگەی پێویستە مانگانە تەمان چی بکەیت ڕەنساژی بکەیتەوە ئەم ڕەنساژەش تەمان هەر شامپۆی silver بەکارێت بەڵام لەوە باشترە کە تۆ لە هەفتەیەکا سێ جار بەکاری بێنی. لەو باشە هەفتەی مانگێک بەکاری بێنی لە ساڵۆنێکا بکرێ بەڕای من باشترە لە بریکا یەکسەر بۆیەکە لەسەر مەخسەلەکە بکرێ ئاسانترە ئیشەکە بۆی کە ڕەنگت قژ بۆ ڕەنگەکەی بۆ بگەڕێتەوە باشتر بێ لەوە. زۆر باشە کاک ئاشنا زۆر خانم هەیە زۆر زوو زوو بۆیە ئەیەن لە قژیان باسێکی ئەوم بۆ بکە بابزانم بۆیە چ کاریگەریەکی نەرێنی هەیە لەسەر قژ هەروا ئێمەی خانمان زۆر کات بیانوویەک بۆ خۆمان هێنینەوە ئەڵێین هەستەکەین قژمان وشک بووە هەر لەگەڵ بۆیەکردنی هەستەکەین قژەکە جوانە بێت ئەڵێ هەڵەوەرێ. ئا هەستەکەی ئەڵێ ئەو قژە پێویستی بە بۆیەیە ئەمەیان چۆنە؟ سێ کە ڕاهاتنە لەسەر بۆیەکە مەوزوعی بۆیەکردن زیاتر تاڵی سپیە یانی ئەو خانمانەی کە تاڵی قژیان سپیە مەجبورن کە بۆیەی بکەنەوە ئیتر من مشتەریم هەیە کە لە مانگێکا مەجبورە دوو جا سێ جا بۆیی بکا لەوەی باشە. تاڵە سپیەکان زۆر زوو سەر دەرئەیاتەوە من ڕێنماییم بۆ خانمانەی کە بۆیە ئەکەن بۆیەیەک بەکاربێنن کە ئەمۆنیای تیا نەبێ ئەخە چونکە یەک کێشەی هەیە ئەوە ئەڵێن ئەمۆنیا زوو ئەویش کاڵ ئەبێتەوە. قوەتی کەمە باش زوو لاچێ. سپیەکان ناگرێ. زوو کاڵ ئەبێتەوە زۆر ڕاستە کاتێک کە تۆ بۆ نمونە پێشتر بۆیاخێکت کردووە ژمارە بۆ نمونە ژمارە پێنجێک کردووە کە ئەمۆنیای تیا بووە okay بە دە 20 دەقە یەکسەر ڕەنگە سپیەکەی گرتووە و شۆردووت و هیچ کێشەیەکی نەبووە کە هیت بۆیەکی بێ ئەمۆنیا بەکارێنی کاتی زیاتر ئەوێ زۆر کات پێویستە ڕەقەم چوار بکەی بۆی کە پێستی سەر ڕەنگ بگرێ باشە بەڵام ئەوانەی کە تاڵی سپیان هەیە ئەتوانن ڕێژەی ئەمۆنیا لە سەیا پێنج زیاتر نەبێ لە سەیا پێنج زیاتر نەبێ بەکاری بێنن بەڵام ئەگەر تۆ بەڕاستی پێت بڵێم ئەگەر قژت تەبیعیە هەتا بۆیە نەکەی زۆر زۆر باشتر لەوی کە بۆ هەیە قژی هیچ کێشەیەکی نیە نە تاڵی سپی هەیە نە هیچ شتێک وەڵا نامەوێ کاڵی کەمەوە چ ئەسووتێ بەس ئەچێ بۆیەکە قەینا بۆ بۆیەکەی کاتێک کە تۆ قژێکی تەندروست هەیە ئەخر قەیناکە سەیریکە کێشەکەی ئێمە لەوایە کە جامیعە تەواوەکە یعنی کە عەفوم کە کە خوێندن تەواوەکە لە شەش کە ئەچێتە یەکەم مەرحەلە تر جامیعە مەعادە یەکەمیشی گۆڕانکاری قژەکەیەتی باشە ئێ کاکە تۆ وەرە جامیعەکە تاوکە ببە بە دکتۆر ببە مامۆستا لە 35 ساڵی پۆست بە قژەکەتەوە لێبە. جا کاک ئاشنا نیە گەنجە قژیشی بەرگاگرێ یەک دنیا گۆڕانکاری بەسەرایە ئەم بەڵێ مانگە ڕەنگێکە مانگەکەی تر بەتەئکید ڕەنگێکی ترە یەک جا جاریش کە خۆو توش تەمەنەکە کرد ڕۆی توش ئینجا ئەبی. ئەزانێت چی بەسەر هەر یەکەم جاری زەحمەتە یەک وایە. جار کە خۆو توش کرد تەواو. باشە کاک ئاشنا چی ئەبێتە هۆکارێک بۆ لاوازبوونی تاڵەکانی بەتایبەت خوارەوەی قژ یاخود بە جۆرێک تر بیڵێم دروستبوونی مخۆرکە چی ئەبێتە هۆکارێک بۆم بابەتە؟ ئوتوکردن سەڕەتانێکی زۆر لەسەر خۆی قژە ئەی زۆر مجەفە؟ لەسەر خۆ مجەفەش دوو نەوعی هەیە وەکو وتم یەکیان بۆ وشککردنەوەی ئەو تەریقەی کە باسم کرد یەکیان بۆ خاوکردنەوەی خاوکردنەوە بە هەموو شێوەیەک هەر مخورکە دروست دەکات جا خاستەن ئەو قژانەی کە تاڵیان باریک بێ باشە باشە بەڵام ئوتوکردن زۆر زۆر خەتەرە باشە بەڵام لە ئوتو خەتەرتر ڤێرە ئوتو هیچ نەبێت تو ئاوا یەنیتە خوارە پێی بەڵام ڤێرەکە ئەوە چاوەڕێژەکەی هەتاکو جوانتر بیگرێ و دەقەکەی بگرێ ئێستا بە ئوتوەکە لولی ئەکەن و ڤێرەکە. ئوتوەکە هێشتا لە ڤێرەکە تۆزە باشترە. ئەها کاتەوە ئوتوەکە هێشتا لە مجەیفەکە لە ڤێرەکە هەمووی زۆر باشترە. سەلامەتترە. چیەکە؟ مجەیفە لە هەمووی سەلامەتترە. مجەیفەکە وەکو پێم وتی باشترە لەوان بەڵام نەکردنی. یانی لە ئوتو ڤێرەکە لە ئوتو سەلامەتترە. لە ئوتو ڤێرەکە سەلامەتترە بەڵام ئێستا ئەتوانی ئێمە سپرا هەیە. ئیشمان ئەوەیە ڕۆژانە ئەبێ قژمان هەر ئەو ئوتو ڕاستەکە چی مجەیفەکە بکەین کاک ئێمە ئاشنا؟ سپرا چارمان چیە؟ سپرای دژە گەرمی بەکاربێنن ئەها. پێش ئەوە پارێزگاریکی باشترە ناڵێم زۆر زۆر باشە بەڵام پارێزگاریکی باشترە بۆ ئەوەی کە تۆ پارێزگاری لە قژەکەت بکەی. باشە ئەو کەسانەی کە وەکو من و سەحەر بۆ نمونە ڕۆژانە تر کارەکەیان وا ئەخوازێ کە ئەم گەرمیانە بەکاربێنین تر مجەیفە بێ ئوتو بێ ڤێر بێ هەر بابەتێکی تر بێ چۆن بتوانن قەرەبووی ئەوە بکەنەوە لە ماڵەوە هەر بە تەنها زەیتی ئەرگانەکەیە کە ئەتوانێت تەندروستی بۆ قژی ئێمە بگەڕێنێتەوە یاخود چ ڕێگایەکی تر هەیە بۆ بابەتە؟ من ئەوەی کە تەجروبەم لەسەری هەیە بەڕاستی زەیت و شت سیرۆم و شت زۆر تاقی کراوەتەوە زۆر بینراوە بەڵام هیچ کاریگەریەک بەقەی زەیتی ئەرگان باشم نەبینیوە ڕێنمایم بۆ ئێوە ئەوانەی کە بۆ نمونە زۆر بەکارێنن ئەتوانن لە هەفتەیەکە دوو سەعات پێش ئەوەی بچنە حەمام بەشی خواری قژەکەتان زیاد پێی چەورکەن زیاد پێی چەورکەن دوو سەعات پێش ئەوەی بچنە حەمام ئەم دوو سەعاتە با پێوەی بێ دوای کە چویتە حەمام هاتیتە دەرەوە بە هەمان ئەو تەریقەی کە پێم وتی بەکاری بێنەرەوە. بەس خۆ بە مکەیەف زەیت لێ نابێتەوە خۆ بە مکەیەف خواری قژمان لێ نابێتەوە بۆ نا نا زەیتە. نا نا هیچ کێشەیەکی نییە. ئەبێ ئەو کاتە شامپۆی لێ بەین. زۆر نۆرماڵە لەو کاتەیا توانی بەکاری بێنی لەبەرئەوەی کەوا تۆ شتێکت بەکارهێناوە مەجبوری ئەوە بەکار بێنیت بەڵام شامپۆی بێ سۆلفات. جا ئێمە ڕاش هاتوون لە حەمام ماوە بریکە بریکەکەی نەیەت دڵمان ئاو ناخواتەوە ئەبێ حەتمەن جیڕێکێ بێ یانی پاک بۆتەوە جا ئێستا مادام باسی ئەوەت کرد هەرچەند پرسیارەکە تۆزێک لاماندا بەڵام شێوازی بۆیەکردنەکەشمان ئێمە کێشەیەکمان هەیە زۆر جار هەیە خاتوونەکان لەبەرئەوەی کە باشتر ڕەنگەکە بگرێ بۆیەکە بگرێ باشە. کاک ئاشنا ئەبینی یەک دانە نایلۆن ئەیا بەسەریا نیو سەعات بە نایلۆنەکەوە ئەیهێڵێتەوە یەعنی لە کاتێکا من بیستومە لە هاوکارەکانی بەڕێزت بۆ نمونە ئەڵێ چارەکێ نایلۆنەکەی پێ بە چارەکێ دوایەوە نایلۆنەکە لابەرە ئەمە مێتۆدی یەکێ لە هاوکارەکانی بەڕێزت بوو من هەر بەو شێوەیە خۆم لە ماڵەوە بۆیە یەکەم لەبەرئەوەی کەمتر بسوتێ جا شێوازە دروستەکە ئەمەیە خۆت تەکنیکی تر بەکارئەهێنی چۆن بیکەن ئەمە نە زەرەرەکەی بەرنەکەی لەگەڵ ئەوەی کە ئامۆنیاکەی تیا نەبێ. مەوزوعی بۆیەکردن خاتم زۆر لای ئێمە لە ماڵەوە بۆیە ئەکەن باشە زۆربەی خاتونەکان لە ماڵەوە بۆیە ئەکەن خاصە ئەوانەی کە پێستی بۆ نمونە تاڵی سپیان هەیە ئەو شتانە ئەڵێ ناکرێ من پانزە ڕۆژ 20 جار بچمە ساڵۆنێک بۆ نمونە بۆیەک بکڕم باشترە خۆم لە ماڵەوە بیکەم زۆر ئیسراحەترە بەڕاستی ئەم شوێنێک ئێستا منی تیام شوێنێکی گەرمە باشە ئەگەر بۆیەش لە قژەکەم بم بەڕای من پێویست نییە لایلۆن بەم بەسەرە. ئەو لایلۆنە بۆیە کە حەرارەتێکی زیاتر بگا بە پێستی سەرە بۆی کە زووتر ڕەنگ بگرێ. باشە. کاتێک کە تۆ لە ماڵەوە بۆیە ئەکەی ئەگەر ماڵەکەت ماڵێکی گەرم و ئیسراحە دانیشتی تیایە پێویست ناکا لایلۆن بۆی بەسەرتا. باشە چونکە هەتاکوو حەرارەتی زیاتر بێ زیاتر عەزێتی قژەکەت ئەبێ. هەتاکو زیاتر گەرم بێ زیاتر زووتر ڕەنگ ئەگرێ بەڵام زیاتر عەزێتی قژەکەت هەیە هیلاکتر بۆیە بە تاکید ئینجا ئەگەر ئەو خانمانەی کە لە ماڵەوە بۆیە ئەکەن و دایمە بۆیەی کاملی قژەکەیان ئەکەن با لە سەرەتایە بۆیەی بێخەکەیان بکەن بۆیەی بێخیان بکەن چارەکێ بۆ 20 دەقەی بین هەبێت لەگەڵ ئەوی کە کاملی قژەکەیان بکەن لە پێشا بۆیەی بێخەکەیان بکەن چارەکی 20 دەقەی پێچوو ئینجا کاملی قژەکەیان بۆیە بکەن و بۆی کە چونکە فەرقی هەیە پێستی سەر گەرمترە باشە زووتر ڕەنگەگرێ خوارەوە کاتی زیاتری پێویستە بێ تێگەی تۆ لە پێشا پێستی سەرە بۆیە بکە بۆی کە ئەو تاڵە سپیانی کە بەلاتەوە گرنگە بێ کێشە بێت ئینجا دوایی خوارەکەی ڕەنگ بکە بەڵام بۆیەی بێ ئەمۆنیە. باشە کاک ئاشنا لە ساڵۆنەکان یاخود لە ئارایشگەکانا زۆر کات هەیە کۆمەڵێک ماسکی تایبەت هەیە باسەکرێ ئەڵێ ئەم ماسکە یەک جار بەکار بێنە ڕاستەخۆ هەست بەو گۆڕانکاریاکەی کە بۆ نمونە قژت بۆ نمونە سوودی لێ وەرگرتووە یەکێک لەو ماسکانەی کە ئێستا زۆر باوام هەیە ناوەکی بێنم ماسکی کاڤیارە لە زۆرێک لە ئارایشگەکانە باسەکرێ ئەڵێت ئەگەر بێت و شەش مانگ لەسەرێک ئەم ماسکە بەکاربێنی مانگی جارێک ئەبی بە خاوەن قژێکی جوان و تەندروست ئەم شتی وا هەیە بەم شێوازەیە کاڤیار ئەوەنە سوودی هەیە؟ خۆی کاڤیار سوودێکی باشی هەیە بۆ قژ باشە بەڵام وەکو ئەوەی کە بەڕاستی یەک جار بەکاری بێنیت و لە ساڵۆنێکا بیکەی من پێم وانیە کە سوودێکی باشی هەبێ. باسم لەوە کرا ئەڵێ بێ شەش جار لەسەرێک ئەگەر ئەنجامی بەی. ئەگەر ئەم ماسکە ماسکێک بێت تۆ لە حەماما بەکاری بێنی بەڵێ بە تاکی سوودی ئەبێ. بێنە پێش چاوی خۆت من ئینسانێکی جسمم قەڵەوە شەش مانگ ڕیازە ئەکەم و پارێز لە خواردن ئەکەم جسمم گۆڕانکاری بەسەر نایە؟ ڕاستە. بەڵام کێشەی ئافرەتی لای ئێمە ئەوەیە کە یەک جا بەکاری نایە سوودی لێ ببینێ. ئێمە شتی وا نابێ. سەبرمان کەمە کاک هاشم. تێگەی؟ شتی وا نابێ بەڕاستی. یەعنی ئەیەوێت ئەو ئێستا بۆ نمونە ئەو ماسکەی کە جەنابت باسیەکەی چارەسەری کەش هاتووە کە ئەڵێن پێ ئەڵێن چارەسەری کاڤیار کە لە ساڵۆنەکان ئەکرێ بەڕاستی من زۆر قەناعەتم بەوە نییە لەبەرئەوەی کە قژ بە گەرمی ئەسووتێ بە گەرمی چارەسەر ئەکرێ واتە تۆ بتێ ماسکێک تایبەت دروست کراوێ بۆی کە عیلاجی قژ بکەی بی لە قژەکەت و مجەفەیەکی کەی بڵێ بیشۆ بڕۆ تاو ئەوە قژەکەت زۆر ئیسفادەی لێ کرد قەت شتی وام لەگەڵا نیە وەکو پێم وتی قژ بە گەرمی ئەسووتێ و بە گەرمی چارەسەر ئەکرێ ئەو باشە بە گەرمی چارەسەرکردنە یەعنی چی؟ ئێستا بۆت ڕوون ئەکەمەوە کاتێک کە قژێکی وەکو جەنابت باشە بە حەرارەتێکی زۆر سوتاوە چۆن کردمان بە فلیم ڕەهوم ئاخر دەکا لەسەر بخوا ئەم کاک جا قژی لانەت منیش دوێنێ باس کە قژی منیش نە دوێنێ تۆ نەسوتاوە کاک باشی دوسە بەخوا وەڵا منیش قژی دوێان تۆ زۆر برام باشتر دیارە بەس قژی ئەم زۆر ئاخر خراپ ئەو دیارە قژی کاڵ عادەتەن هەستەکەم قژی کاڵ سوتاوی زۆرتر پێوە دیار نابێ. وەڵاهی لانە خان ئەوە لە تەڕیا دەرەکەوێ ئێستا قژی تۆ ئەگەر تەڕ بێ ئینجا سەیری کەی بزانم کە نا نا قژەکە شکور لە چ قژم حاڵەتێکایە سەلامەتە کاک ئاشنا بەڵام ئینجا ئا قژی من ئەم ئەبێ یەکسەر دیارە بیبڕم بەڵام دڵیشم نایە ها درێژ بۆتەوە ئەڵێ نە هەم خوا مەبێ هەم هەتا خۆم نەشی بڕی درێژ نابێتەوە دڵنیابە. بەس بۆچی شتێکی تریش هەیە لای ئێمەی خانمان ئەگەر خوارەوەی ئاوا زۆر سووتابێ ئەڵێن قەیچەکە خۆ قژ لە بێخی سەرەوە درێژە بێتەوە با خوارەوەی هەر بسووتێ. لە سەرەوە درێژە بێ لە خوارەوە قرتێ هەرسیشی پێ ناکەی. ڕێک وایە. بۆ واتە یانی تا هەست بە درێژی ناکەی. چا با چارەسەری خوارەوە نەکەی هەست بە درێژی قژ باشترین ناکەی. چارەسەر بۆ درێژبوونی قژ بڕینە. باشترین جا چارەسەر. گەر دوو کەسێکیش مانگ بێ دەستی جارێک باش بێ. مانگی جارێک دوو مانگ جارێک نوکەکەی ئا ئەوەنە ببڕە. کاک ئاشنا زۆر بەڕاستی زۆر دەست ئیسفادەی دەورە بینە ئەوەی کە لانەوتی چون ئێمە لە ناو خاتوونەکان ئەمە زۆر باوە ئەڵێن بۆ نمونە لای کەسە بیبڕە دەستی باش بێ ئەم دەستە بەڕاستی بەخوا دەورە من بینە نازانم هەستم یان قەناعەتە تەکنیکە؟ قەناعەتە یانی تۆ قەناعەتە لەوایە کە ئەو کەسە بۆت ببڕێ زوو بۆ نمونە درێژە بێتەوە. بەڵێ بەڵێ بە تاکید باش. ڕێز لە کەسەکە ئەگری سیقەت پێیەتی باشە ئەم سیقەیە بێتە هۆکارێک بۆی کەواتر ئەو شتەش لا دروست ئەبێ. باش ئێستا بۆ نمونە ئەم قژە کە بۆ ئەوەی من بیبڕم باش. ئەبێ چەنێکی ببڕم بەوەی کە قژم سوودی لێ ببینێ زۆر جار ئەوەنە. ئەڵێن تاکو کۆتایی هەر بووم بە نمونەی عەمەلی تاکو کۆتایی مووخۆرکەکە باش. بەڕاستی وایە یان نا بۆ نمونە هەموو مانگێک جارێک دوو سانت سێ سانت پێنج سانتی لێ ببڕم بەسە. قژی تۆ هیلاکە قژی تۆ قەسرە. بەخوا کچێ بێ بیهێنمە سەر شانم. بەڵام وەکو پێم وتی شامپۆی بێ سۆلفات بڕین دوو مانگ جارێ نوکەکانی بڕینی قژت دەردەکەوێ باشە. دڵی نایە ئەم بنیام درەنگ بەس درەنگ ئەبێ بەخوا ئەیبڕێ کاک بیبڕم. ئاشنا من ئەگەر بڕوام پێ قژم بکە تا تۆزێ نەیبڕی ئیسفادەی لێ ناکەیت. من ئەگەر ئەوە قژم ڕاستە بڕوام پێ تەندروستیش بکە. بێ باوەڕکە مانگی جارێک ئەوەنەش بێ لێبڕم بۆیە قەت قژم بە زۆر درێژی ئیسفادەی نابینم. زۆر زۆر. قەت قژم درێژ نابێت. درێژ نەبێ باشترە لەوەی کە تەندروست نەبێ. یانی قژێکی تەندروستە هەبێ زۆر باشترە لەوەی کەوا ئەلێرەیا بێت و تەندروست نەبێ. نا هانتان ئیسفادەی دا نیە. ئەبێ بیبڕم. تەواو ئەبێ بیبڕی سەحەر ئەبێ گیان. بیبڕم. جا ئێستا کاک ئاشنا هەر هاوکارم لانە پرسیارێکی جوانی کرد ئەم ماسکانە زۆر هەیە زۆریش باش. ڕیکلامی بۆ ئەکرێ ماسکی کاویار و ئەمانە بەڵام زۆریش لە خاتوونەکان لە ماڵەوە ئینجا هەندێک تەکنیکیان گرتۆتە بەر ئەمەی کە سدر ئەڵێن پێم وابێ زۆرێک لە خاتوونەکان ئەم فەترەیە ماسکی ڕاستە. سدریان دروست کردووە داویانە لە قژیان ئەم ماسکە سروشتیانەی کە لە ماڵەوە خۆت لەگەڵ کامیانی وە بەڕاستی کامیان ئەتوانێ باش بێت؟ بەڕاستی وەکو پێم وتی ماوەیەک باو باوی چی بوو زەیتی ڕۆزمارەکە بوو ماوەیەک خەڵک زۆر زۆر چبووە ناوەوە ماوەیەک خەنە بوو خەنەی بێ ڕەنگ بەڵێ ماوەیەک خەنە بوو. ئەو بەڕاستی خەنەی باشە بە تایبەت ئەو بێ ڕەنگە هندیە؟ ئەو ئەو خەنەی کە پێشووتر هەبوو عەرز و عاسمانی فەرقە لەگەڵ ئەم خەنەی کە وایە. ئێستا هەیە چونکە هەموو شتێکی تێکەڵ ئەکرێ ئێستا وایە. خەنەی جاران من بیرمە چووم بۆ ماڵی مام ئامۆژنم شەو ڕۆژێک عەلاگەیەک بەسەرێوە بوو خەنەی بەکارێ هێنا. ڕاستە. پیاویش لە ماڵا نامە کاتێ بە ژنەکە تاکید خەنە. چونکە ئەوەنە خەنەکە بۆنی هەبوو ئەوەنە بەقوەت بوو باشە بەڵام ئێستا خەنەی ئێستا من ئەزانم خەنە یان ماڕۆنی هەبوو ئەوی کە کورد بزانم خەنەی کوردی یان ماڕۆنی هەبوو یان سوورواو بوو ئێستا خەنە قاوەیی هەیە پرتەقاڵی هەیە ڕەنگی ئەنواعی تێکەڵ هەیە وایە. هەمووی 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 مەوادی وایە. کیمیاییە کە تێکەڵ ئەکرێ باشە مەوزوعی ماسکەکان با ئەومان بیر نەچێ کە بابەتێکی زۆر زۆر گرنگە ماسکیش وەکو پێم وتی بەپێی بوونیەتی قژ ئەبێ بەکار بێت باشە تۆیەک کە قژ قەسرە دیسان هەر نمونەکان لەگەڵ لانە خانێک کە قژی بۆیە هەستەکەم بۆیە قەسر بەڵێ نەکراوەتوانێ بۆیە. قەسری پێوە نەماوە زانێ نەوەڵا ئێستا. نا. ئەم دوانە فەرقی هەیە ئەبێ لە شوێنێک بەڕاستی ماسک بکڕی کە شارەزایی ئیشەکەی هەبێ واتە بزانێ ماسکی کە کیمیایی؟ بەڵێ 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 یانی ماسکەکان لە سەیا نەوەی هەمووی مادەی کیمیایی تیایە نا بەڵام مەبەستم هەر ئەوەی کە لە ماڵەوە سدرە نازانم من ڕۆزماریەکەیە تۆی لەگەڵ لەگەڵ کەتانە ئەوانەیە سەیرکە نیە سەدر بەڕاستی تەجروبەم لەسەری نییە باشە وە شتێکیش بەڕاستی تەجروبەم لەسەری نییە نامەوێ زانیاری لەسەر بم چونکە لەواچێ بیڵێم و خەڵک بیکات بە قسەم بکات لەبەرئەوەی کە پەیجێکم هەیە و باوەڕ پێکراوە ڕاست سوپاس بۆ خوا دوای زەرەر لە قژەکەی باش بە. ئێستا هەر خۆی بەسەریا نوسێ بۆ قژی هیلاک ئەو دەمێجەکە من هەر بڕۆم ئەوە بکڕم بەسە یان وەکو شامپۆکە هەنێک ڕێنمایی تایبەتی هەیە؟ نا بە تاکید نوسراوە ماسکەکە وەکو پێم وتی نوسراوە کە بۆ قژی هیلاک کە باش نوسراوی بۆ قژی هیلاک یانی بەسە؟ بەڵام تۆ بێنە پێش چاوی خۆت ئایا ڕێزم بۆ جەنابتان ڕێزم بۆ جەنابتان ئەم نمونەیە ئەڵێم زۆربەی کات بە زۆربەی مشتەرەکانیش ئەڵێم ئەڵێم پێڵاوێک بە 10000 بیکڕی لەگەڵ پێڵاوێک بە 100 دۆلار بیکڕی فەرقی نییە بێگومان. بە دڵنیاییەوە بە. ئیسراحەتر پێ ڕۆیت پشتە نایەشێ هیچ کێشەیەکت نییە بەرگەی زۆرتر ئەگرێ. ماسکێک بە 5000 بیکڕی لەگەڵ ماسکێک کە بە 20 دۆلاری کڕی فەرقی زۆر زۆرە. باش باشە کاک ئاشنا وەکو کۆتا پرسیاری من لە زۆرێک خانمان هەیە ئەگەر ئەوانەی کە قژیان لولە ئەیانەوێ قژیان خاو کەنەوە ئیتر کۆمەڵێک product هەیە کە بەکارێنن کریاتین و نانۆ کریاتین و باش. پرۆتین و کۆمەڵێک لەو بابەتانەی تر ئایا ئەمانە زەرەری هەیە بۆ قژ یاخود نەخێر ئەگەر بە شێوازێکی professional ە وەکو بەڕێزت کە زۆر یکەی سوپاس. سوود دەگەیەنێ بە قژەکە؟ من تەقریبەن چوار ساڵ پێش ئێستا موشتەریەک دوور لە هەموو کەسێکمان نەخۆش نەخۆشی درێژخایەنی هەبوو چارەسەر بوو سوپاس بۆ خوا یەکەم حەزی ئەوە بوو پێش ئەوەی کە چارەسەر بکە قژی درێژ بێت و بێتە لای من خاوکردنەوە بکات کە هاتە لای من قژی ئەوە نەبوو لە پۆستەکانما هەیە ساڵێک دوایەوە هاتەوە قژی هاتە ئێرە لە 2021 هەتا 2024 کە هاتەوە لای من ماشەڵا قژی ئێستا لێرەیە لەبەر چی؟ لەبەری کەوا بەڕاستی مەوادە خاوکەرەوەکان ئەگەر بە ڕێگەیەکی تەندروست بکرێ سوودی هەیە زەرەری نییە بە ڕێگەی تەندروست ئەویش چۆن چۆنی بزانی کە قژێکی قەسڕ چ مەوادێک پێویستە بەکاربێت بۆ بۆ قژێکی بۆیەکراو چ مەوادێک بەکارێت بۆ قژێکی تەبیعی چ مەوادێک بەکارێت بەڵام تۆ بێنی یەک مەواد بۆ هەموو قژێک بەکاربێنیت ئەو مەوادەی کە بۆ قژی قەسڕ بەکارێت لانەخان بیکا هیچ ئیسفادەی لێ ناکا. بۆ قژێکی تەبیعی بیکرێ هیچ ئیسفادەی لێ ناکا وە ئەو مەوادی کە بۆ قژی تەبیعی بەکارێت بۆ قژی تۆ بیکەم قژ لەسەرەوە تۆ خەوەر ئاسوتێ پێکهاتەی مەوادەکان زۆر جیاوازە بەڕاستی تەجروبەت نەبێت نابێ ئیش لەسەر ئەو ئیشانە کاتێ بکەی. بۆیە زۆر کەسێک کە قژی خاوەکاتەوە دواتر توشی قژ هەڵوەرین ئەبێ ئەوەیە کە بۆ قژەکەی خۆی گونجاو نەبوە. نا دوو حاڵەت هەیە عەفوم کە قسەکەت پێ بڕم. ئەگەر بە کورتی پێمان بڵێ کاک بەسەرچاو ئاشنا ئەگەر چاوت گەش. مەوادەکە لە پێستی سەرێ بیت ئەمە زۆر زۆر خراپە بە هیچ شێوەیەک نابێ مەواد بەر پێستی سەرێ بکەوێ باشە و ئەو ڕێنمایانەی کە لە دوای خاوکردنەوە پێویستە جێبەجێی کەی چییە؟ چییە یەکێک لە حاڵەتەکان ئەو بوو کە وتم ها بە شامپۆیەکی تۆ کە خاوت کردەوە بە شامپۆی بێ سوڵفات بیشۆی کە سوڵفاتی تیا نەبێ پێستی سەرت چەورە بێ کە چەوریش بوو تووشی هەڵوەری نەبی باشە باشە مەواد بەر پێستی سەرت نەکەوتبێ کە پێستی سەرت چەور بوو بەو تەکنیکی کە وتم شامپۆ بگرەرەوە کەفەکەی بگرەوە و شامپۆی دژە چەوری مەساجی پێستی سەرت بکە هیچ کاتێک تووشی ئەو حاڵەتە نابیت. زۆر باشە زۆر دەست خۆش زۆر بێت سوپاس کاک بۆ ئاشنا سوپاس ڕێنماییەکانت بۆ بەڕێزت. زانیاریەکانت چاوەکەم ئومێد زۆر زۆر دەکەین خۆشحاڵ هەم بووم. ئێمە کە سوودمان لە بابەتەکە وەرگرت لە ئاوەش خزمەتتان بینەرە بم. خۆشەویستەکان سوودیان وەرگرتبێت زۆر زۆر دووبارە سوپاس سوپاس بێوە دووبارە سوپاس دەست چاوتان خۆش. ماچەکەم هەر بژین گیانەکەم. بەڵێ.